بە ناوی خوای بەخشندەی میهرەبان. جەماوەری کوردستان، حزب و لایەنە سیاسییەکانی کوردستان، ئەندام و لایەنگران و دەنگدەرانی کۆمەڵ، ئێمە وەک کۆمەڵی دادگەری ئەگەرچی سەرەتا هیوامان هەڵچنی بە هەندێک گۆڕانکاری کە لە یاسای هەڵبژاردن و شێوازی بەڕێوەچوونی کە لەلایەن کۆمسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکانی عێراقەوە بەڕێوە دەبرێت، ڕێکارەکانی ساختەکاری کەم دەبنەوە، بەڵام بەداخەوە وا دەرنەچوو، نەک ڕێگری لە ساختەکاری نەکرا، بەڵکو ساختەکاریەکان جۆری و ڕێکخراو بوو، بە شێوەیەک هەموو کەس درکی پێ نەکات، هەر بۆیە لەگەڵ دەرچوونی ئەنجامە بەراییەکانی هەڵبژاردن، بۆ ئێمەی کۆمەڵی دادگەری جێگەی سەرسوڕمان و باوەڕنەکراو بوو، نەک سەرکردایەتی و ئەندامانی کۆمەڵ، بەڵکو لە دەرەوەی کۆمەڵیش دەنگەکانی کۆمەڵ بەو ڕێژە کەمیە جێگەی باوەڕ نین و کۆمەڵ ئەو ئەنجامە ڕەت دەکاتەوە. ئێمە دەپرسین کۆمەڵ کام ستەم و کام خیانەتی کردووە تا سزا بدرێت و دەنگی کەم بکات؟ ئەوەی ئاشکرایە لایەنەکانی دەسەڵات دەستیان بەسەر قوت و مووچەی هاوڵاتیاندا گرتووە، ستەم و گەندەڵیان کردووە و ئەگەر ساختە نەبێت چۆن دەنگی ئەوان زیاد دەکات و دەنگی کۆمەڵ کەم؟ دوای بەدواداچوون و گەیشتن بە زانیاریەکان گەیشتینە ئەو ڕاستیەی بە مەبەست و بەرنامە بۆ داڕێژراو دەنگی کۆمەڵ پوچەڵ کراوە یان بۆ لایەنی دیکە هەژمار کراوە، ئەم ساختەکاریە لای ئێمە قبوڵکراو نییە و هەڵوێستی جدیمان دەبێت و سکاڵا لە کۆمسیۆن و دادگای فیدراڵی تۆمار دەکەین. ڕایدەگەیەنین وەک کۆمەڵی دادگەری نەک لە حکوومەت بەشدار نابین، بەڵکو لە ڕاوێژ و باس و خواسی ئەوەداین لە پەرلەمانێکی دیزاینکراو کە پێکهاتەکەی بەدەرە لە خواستی هاوڵاتیان بەشداری نەکەین. بە هەموو لایەکیشی ڕادەگەیەنین کۆمەڵ سەربەخۆیە لە هەر هەنگاو و بڕیارێک لە داهاتوو، هەر ئەم سەربەخۆیی بوونەشە کە کۆمەڵ لە دەرەوەی هاوکێشەکان بێت و بە ئامانج بگیرێت. لەگەڵ لایەنە ناڕازیەکانی دیکەش لە هەماهەنگی وتووێژ دەبین و پشتیوان بە خودا داکۆکی لە دەنگی دزراوی هاوڵاتیان دەکەین. کۆمەڵی دادگەری کوردستان، ئەنجوومەنی باڵا، 24 ی دەی 2024.